بالمشاكل العالقة مع الإقليم. هناك أيضا سبارت با چێشە هەڵپەیسی دراوەکان لەگەڵ هەرێمی کوردستان شادی دانوسکار بۆ چارەسەرکردنی ئەو کێشانە هەن کە لەبارەی نەوت و دەروازە سنوریەکان و ناوچەجێ ناکۆکەکان و کەرکووک هەروەها هەندێک پرسی دیکە گفتوگۆ دەکەن کە ئەمانەش خاڵی ناکۆچین لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی فیدراڵی. شانە دانوسکارەکان لە نێوان هەلۆر و بەغدا لە گفتوگۆدان بۆ ئەوەی ئەو کێشانە چارەسەر بکەن. پەنا بۆ خوا بەم زووانە زۆر لەو کێشانە یەکلا دەبنەوە. وقريبا يحسم كثير منها إن شاء الله.